ژی تەپ تەپ تەپ. ئای تاکەی من ئەڵێنم بەبێ کەسی و غەمباری، بۆ دووری ئازیزانم خوێن لە جەرگم دەباری. ئایە تاکەی من ئەڵێنم بەبێ کەسی و غەمباری، بۆ دووری ئازیزانم خوێن لە جەرگم دەباری. بەجێ هێشتم دۆستەکەم خودای بێ ئاگاداری، ئیتر دوای ئازیزانم هاوڕێی منم بێداری. خۆشی و شادی جارانم هەمووی بوون بە یادگاری، فرمێسک لە چاوم دێوەشی جۆگە و ڕووباری. بە نەفرەتی زەمانە بۆ ئازاڵم و زۆرداری، نازانم بۆچی ئەندە دژ بە خەڵکی هەژاری. حەز دەکەم سەر نێمەوە جێتان بێڵم یەکجاری، لە داخی ئەو زەمانەی چەند تاریکە ڕۆژگاری. دەیڵم بۆ کاک ڕەوەزی لەگە شوێن ناوداری، لە خوای گەورەم داوایە دوور بێ لە چاو و زاری. قاچاخچی ئەم مەشهورە غیرەتی لێ دەباری، قابیلی ماشەڵڵایە لێ نەگرێتن ئینکاری. هەزار سڵاوی لێ بێ دۆستی کاکە جوتیاری، جوتیار زۆری خۆش دەوێ خودای بێ ئاگاداری، خودای بێ ئاگاداری. ئای لەسەر شانی ئاڵۆزا زولفی زەردی زێڕینی، دەڵێی تاوسی پەڕدارە با کراسی نەخشینی. تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنگینی، عەیفە لە ماڵە مێردان یار لاشی ڕاژینی. عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی، بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی. بابی ئەو کچەی نەدامێ بە خێر لە خۆی نەبینی، گۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی. دوایەش بە بۆچی بردیان بە چاوی پڕ ئەسرینی، بە زۆر بەسەریان دادا تارای سپی بۆچینی. دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی، دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی. هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی، ڕەوەزی حەسەن مەلای ئازا و مەرد و سەنگینی. دۆستی جوتیار ئازادیە سەربەرز بێ لە ژینی، دەزانم مەعمەر ڕەوەز شایستەی ئافەرینی. لە کوردستان مەشهوری بە قەد شێوی سەفینی، خوایە هەروا بمێنی خەم و تاڵی نەبینی. جوتیار زۆری خۆش دەوێی بتبینم بە گەشبینی، بتبینم بە گەشبینی. ئای دڵداری و خۆشەویستی خەم و دەرد و بەڵایە، من لە تاوی دەسووتێم ئەویش لێم بێ ئاگایە. تازە تا ڕۆژێ دەمرم مەمنی بۆ مبتەلایە، بۆ وادەکا نازانم من سەرم لێ سوڕمایە. خوا نەکا پێکدی نەگەین ڕێگام ڕووی لە سەعرایە، وەکو مەزنونی شێوان دەبڕم ئەو شاخ و چیایە. ئەقڵ و ژیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە، تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە. شێت و شەیدای باڵای من چەند بە شەرم و حەیایە، ڕەوەزی حەسەن مەلای مەشهورە لەو دنیایە. هەزار سڵاوی لێ بێ بە هەیبەت و ئازایە، قاچاخچیە مەشهورە قابیلی ماشەڵڵایە. قاچاغی و نەفەر بردن ئیشی پیاوی ئازایە، لەو جەنگەڵی فەڕەنسای خۆی سوڵتان و پاشایە. دۆستی جوتیار ئازادیە بێ بەڵا بێ خودایە، بۆ ڕەوەز و جوتیاری ئەو مام و برازایە. لە یەک نەبن خودایە لە بۆ هەتا هەتایە. چۆ دەڵێی چنارە، لەبەراو کەزیەت دەمرم، ڕەشە دەڵێی ڕەشمارە، لەبەراو چاوت دەمرم، چەندە مەست و خومارە، لەبەر سەر کوڵمت دەمرم، دەڵێی گوڵی بەهارە، لەبەر سەر سینگت دەمرم، پڕ لە خۆخ و هەنارە، ئاوات و ئارەزوومە ڕۆژێک ببم بە گوارە، شێت و شەینە جوانی تۆم، ئەو خوایە ئاگادارە. بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژیانمە کاتێک کە تۆم لێ دیارە بەسەر ناگرم لە باڵت بمبەنە پای سێدارە باڵای تۆ بۆ من نەبی جێدێڵم ئەو هەوارە کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە دەنێرم بە خوازبێنی تۆ سیم خزم و کەس و کارە ڕەوەز حەسەن مەلا گورج و گۆڵ و هۆشیارە لەناو خەڵکی مەحبوبە پشتی خەڵکی هەژارە پێویست ناکا وەسفی کەم کوڕی تەنگانە دیارە خوایە لە باڵای دوور بێ غەم و دەرد و پەژارە دۆستی جوتیار ئازاریە ئەو خوایە ئاگادارە بۆ ڕەوەز و جوتیاری دەمێنێ ئەو یادگارە ئیشاڵڵە لە یەک نابن خوایە سەزەرارە دووبارە بۆ ڕەوەزی دەزانم بە دەمارە ئەو ڕەوەزم خۆش دەوێ لە جێی گشت کەس و کارە دۆستی جوتیار ئازادیە بە ناو بانگە لەو شارە بە ناو بانگە لەو شارە. ئای شەوان هەتا بەیانی بەو ئایفۆنەی لە خەتی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ من بێتاقەتی دەیگۆ نانە گیانەکەم بەخوای ئەتوو غەڵەتی بەخوای زۆرم خۆش دەوێی بۆیە ناڕاتی ئەوەندە مەکرد بازا نایم لە دەرەقەتی پێم بۆ سوێند و خودایێ تەواو نابێ قودرەتی جوانی تۆ ناگۆڕمەوە بە پارە و بە سەروەتی بۆ جارێک لێم ناپرسی بۆ شێ زەرەگی لەت لەتی وانەکە بۆ من نەبی ڕێم دەکەوتە غوربەتی لە ڕێی عشق و دڵداری زۆرم دیوە سەغڵەتی هەر کەسێ بێ وەفایە خێر نەبێ ئاخیرەتی هەتا ماوە خۆش نەژی هەڵنەستێتن قسمەتی ڕەوەزی حەسەن مەلای سڵاو لە سام و هەیبەتی هەموو خەڵکی کوردستان دەگرن ڕێز و حورمەتی لە غیرەت و ئازای تەواو نابێ قیمەتی لە خوای گەورەم داوایە بژی بە سەلامەتی لە چاو زار بە دوور بێ پارە و ماڵ و سەروەتی دۆستی جوتیار ئازادیە خودا بدا نەسرەتی جوتیار زۆری خۆش دەوێ بە دوور بێ لە نەگبەتی بە دوور بێ لە نەگبەتی. هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کۆڵمەتە هەمووی لە تاو جوانیتە زەرگ و دڵم لەت لەتە شێوەکە من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتە بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەرەوەتە لە دارەی ئەو دنیای شێوەکۆ من نگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕازە هەر کەس دوو دڵان یەک دەکا هەر قابیلی نەفرەتە جوانی ئەو هەم نەدیتیە و لەناو ئەو مەملەکەتە بۆ جوتیار ئازادی ئێستا ئەو لەسەر خەتە شاهۆ کەس نەزانی لەو دنیای پێم نەتە ئەمەی مام زەفەری خۆشم دەوێ هەڵبەتە بەندی ئەمە بەزازیا چون لە زورە و ئەوەتە ئەو خوایە لێی بەدوورکە هەرچی بەڵای نەگبەتە بۆ ئارە گرتشی بە سام و بە هەیبەتە ئەو دانیشتە تایبەتە ئەو دانیشتە تایبەتە. ئای کەسم نەدیوە وەک تۆ وەک تۆ جوان و بێوێنە نەکەی جێم بێڵیامان مەڕۆ دڵم مەشێنە لە تاویش قوزوانی تۆ زارگ و دڵم پڕ خوێنە بخەنەوە نیگام کە بەناز چاوت هەڵبێنە ئاگری خەم و عەسرەتم لە دڵدا دامرچێنە بەینی عەشق و دڵداران قەول و وەفا و بەڵێنە لەبەر خاتری چاوی تۆ هەولێر خۆشترین شوێنە. بۆ دنیا کاول نابێ زار زارە بم دوێنە دەم بە خەندەوە بدوێ دەست بە زولفت دابێنە زار زار چاوم لێ داگرە برۆم لێ هەڵتەشێنە بە گۆشەی ئەو چاوانت هەست و هۆشم بڕفێنە ئاقا و نیگا و نازی تۆ شیرین و غەم ڕەوێنە بۆ جوتیار ئازادی پێم نەڵێی بێ بەڵێنە لەگەڵ ئەو مەم ڕەوەزەی خوایە لێشیان مەستێنە شاهۆ کەس نەزانی بژی مەردی بێنە حەمەی مام مزەفەری وەک کێوی هندرێنە بۆ ئارە گرتشی ئەوشۆ سەرت ئاڵێنە مامە جوانم تەسویرکە تەسویرکە وەک ئاوێنە تەسویرکە وەک ئاوێنە. ئای لە سەری سوخۆڕای هاوزوانە لێم تۆراوە دوێنە سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە پێم گوت وا مەکە جوانێ جەرگم بۆ تۆ سووتاوە سێ ڕۆژە نام دوێنێ ئارامم لێ بڕاوە سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە تازە دەست هەڵگیرنیم قەول و بەڵێنم داوە ئەدی قرار وا نەبوو ببینمە بووک و زاوە بازدەوە عەشقەی نایەنە هەتاکو ڕۆحم ماوە بەینێنم گریە باوەش وەکو منداڵی ساوا جوانی وەک تۆم نەدیوە لە باشوور و ڕۆژاوا جوانی وەک تۆم بەحاڵە قەت خودا داینەناوە ڕوخسارت دەڵێی مانگا ئەستێرە دەورەی داوە بۆ جوتیار ئازادی ئەتەمێکی تەواوە ڕەوەزی ئەسەن مەلای لەگە شوێنێ بەناوە خۆشحاڵم کاکە ڕەوەز لە ئیستەنبۆڵ گەڕاوە بەستامەتێ ڕەوەزی خوایە نەبێ بەچاوە شاهۆ کەس نەزانی چاوی لە چاوم ناوە ئەمەی مام مزەفەری ئەو بەزازە زۆر پیاوە بۆ ئارە گرتشی ماڵێ مە بەش نەکراوە شادی ئەمە کوردۆیە لەنگۆزگاد و ماڵاوە بۆ ئەمە کوردۆیە نەمرم دەیکەم بەزاوە نەمرم دەیکەم بەزاوە. يا معلقة وتزهينا حال البرتقالة على بومك من قلبي خذ لك راحة وكمل جهنم على بومك على بومك على بومك على بومك على بومك على بومك. ماما ئافەرم ماما جی. من قلبي خذ لك راحة وكمل. دەبچێ دەبچێ. دخيل وجهك اني جمالك شي رباني ملاكت هيئة انسان دخيل وجهك اني جمالك شي رباني ملاكت هيئة انسان انت من عالم ثاني كل شي فيك مدروس وبشكلك صرت مهووس. عەلا تەعیە عەمۆ هەڵمەت جی. انت وكوني.